ئازیزانی کەناڵی سلێمانی سڵاوتان لێبێت من زریان خۆشحاڵم لە ئەڵقەیەکی دیکەی پڕۆگرامی ئێوارەی سلێمانی لەگەڵتان دەبم بەڵام پڕۆگرامی ئەمڕۆمان کەمێک جیاوازە تەندروستیە و باس لە تەندروستی دەکەین و لە ئێستاشدا وەک دەزانن بەداخەوە پەتای کۆلێرا یاخود با بڵێین پەتایەک بڵاو بۆتەوە کە بەشێکی زۆر لە هاوڵاتیان و ڕێژەیەک لە منداڵان توش بوون و تا ئێستاش ڕێگەی تەندروستی گیراوەتە بەر و داوا لە هاوڵاتیان دەکرێت کە خۆیان بپارێزن. ئەمڕۆ گفتوگۆ دەکەین سەبارەت بە ئەو پەتایە کە بڵاو بۆتەوە لەگەڵ دکتۆرێکی پسپۆڕ کە دکتۆر یاداش ساڵح تەواوە؟ تەواوە. تەواوە کە بەڕێزیان پسپۆڕی باڵان بەڵێ پزیشکی پایەبڵندی هەناوین و دەتوانین پێکەوە گفتوگۆ بکەین سەبارەت بەم پەتای کە بڵاو بۆتەوە. بینەری پرۆگرامی ئەمڕۆمان بن. دکتۆر زۆر بەخێر بێیت. زۆر سپاس بۆ ئێوەش. بۆیە دووبارەم کردەوە ناونیشانەکە بۆی زۆر بەڕاستی بڕۆ. زۆر بەخێر بێیت دکتۆر گیان سەرچاوەکانم. دکتۆر پەتایەکی با بڵێن ڕێژە بەرز بڵاو بۆتەوە لە ناو هاوڵاتیاندا کە هەمیشە دکتۆرەکان داوا دەکەن هاوڵاتیان خۆیان بپارێزن. سەرەتا با بپرسم بۆ ئێوەی پزیشک کاتێک کە پەتایەک بڵاو ئەبێتەوە کە بە ڕێژەیەکی بەم جۆرە بەرزە ئێوە چۆن ڕوبەڕووی با بڵێین بارودۆخەکە ئەبنەوە؟ بەڵای ئێمە نەخۆشیان بە گشتی پۆلێنەکەین بەسەر دوو جۆرە دوو گروپ گروپێکی هەیە نابێ بە پەتا و نەخۆشیە مرۆڤ گرێت و حاڵتێکی ئاساییە و چارەسەری هەیە وەرگێت و چێتەوە ماڵەوە و مدێکی دایکراوە گروپێکی تریان پێوترن فیاپل disease واتەوە نەخۆشانی کە پێویستە سەرو خۆمان لێ ئاگادارکەین وەکو دەوڵەت لە برۆی گرفتی ئەم نەخۆشانەوان کە بە شێوەیەکی خێرا و لە پڕ بڵاوێتەوە ناو کۆمەڵگەیە و کۆمەڵێک خەڵکی زۆر ماڕەزن بۆی کە تووشی ئەم پەتەیە بن. پەتای کۆلێرا کام ساڵ بەداخەوە بڵاو بۆتەوە دەبوایە بڵاو نەبوایەوە لەبەرئەوەی کۆلێرا بۆ خۆی نەخۆشیەکە زیاتر وەکو نەخۆشی سەدەکانی ڕابردوو ناسێنراوە دەبێت لە کۆمەڵگەی ئەمڕۆیە بوونی نەبێت بەڵام بەداخەوە بوونی هەیە. پەتای کۆلێرەکە لەو نەخۆشیانی کە بە شێوەیەکی خێرا بڵاو بێتەوانێ و ئەگەری زۆرە کە کۆمەڵێک خەڵکی زۆر تووشی ئەم پەتایە بن هەروەک ئێستا لە شارەکەمان و لە ناوچەکانی ترشا دەیبینین جا ڕووبەڕووبوونەوەی ئەم پەتایانە لەسەر سێ ئاست دەکرێت ئاستێکیان ئەوەیە دەوڵەت دەبێت هەڵسێ بە ئەرکی خۆی لەوانە مەسەلەن بەنسبەت کۆلێرا بریتە لە چاودێرکردنی ناو بازار چێشخانەکان گرتنەبەری ڕێکاری پێویست بۆی کە ئاو خواردن خواردنەوە بە شێوەیەکی سەلامەت بگا بە هاوڵاتیان ئەمە دەوڵەت بەم کارا بێڵسێ لایەنی دوومان بریتە لە پزیشک و سێکتەری تەندروستی و کارمەندوانە ئەمانە کاتێک نەخۆشەکەیتە لای ئێمە تەمان تووشی پەتاکە بووە ئێمە وەکو پزیشک و کارمەندان بە چارەسەری نەخۆشەکە بۆ بکەین تاکو لە مەترسی و وشکبوونی گورچی لە مردووانە ڕزگاری بێت وە سەیەکی سەلامەت گەڕێتەوە ماڵەوە لایەنی سێمیان بریتە لە خەڵک خەڵک بۆ خۆی دەبێت هاوکار بێت لە ڕاستیدا تەنها بە دەوڵەت و بە ئێمەی پزیشک و کارمەندانی تەندروستی ناتوانین کۆنترۆڵی بارودۆخەکەین کە خەڵک بۆ خۆی هاوکار نەبێت هاوکاری خەڵک بریتە لەوەی کە دەبێت پابەندی ڕێنمایە تەندروستیەکان بۆ بۆی کەمترین ڕێژە تووشبوو و کەمترین نەخۆش سەردانی نەخۆشخانەکان بکات. باشە وەک خۆت باست کرد پەتای کۆلێرا پەتایەکە کە لە سەدەکانی ڕابردوو هەبووە و باس لەوە ئەکرێت کە ئەم پەتایە بەهۆی پیسیەوە سەری هەڵداوە لە ئێستادا کە کرانەوەیەکی زۆر هەیە هاوڵاتیان هەمووان هۆشیارن لەبارەی تەندروستیان لەبارەی پاک و خاوێنیان بوونی ئەم جۆرە پەتایە هەر بۆ خۆی پرسیارێک نییە ئایا بۆچی بڵاو بۆتەوە؟ ئەکرێ پەیوەندی بە ئاوی با بڵێن ئەو ئاوە بێت کە بە گشتی بەکاردەهێنرێت؟ پەتای کۆلێرا ڕێ شێوازی گواستنەوەکەی بە ئینگلیزی پێوترێ fecal oral route واتە ڕێڕەوی دەم و کۆم واتە تۆ لە ڕێی خواردن و خواردنەوە تووشێبی یاخود لە ڕێکی پیسایەوە کە تێکەڵێ بە ئاوی خواردن و دواتر ئاوەکە ئاخۆیتەوە دوو شێوازمانە عەفو بە گشتی شێوازی ڕاستەخۆمانەیە و شێوازی ناڕاستەخۆ بۆ گواستنەوە شێوازە ڕاستەخۆکە چییە؟ ئاوەکەت مەسەلەن پیس بە بۆی کۆلێراوە تۆ چیت ئاگادار نیت ئەم ئاوا خۆیتەوانێ ڕاستەخۆ تووشی بی یاخود ئەم ئاوە لێنیت خواردنی پێ لێنیت قاپی پێشویت دانی پێشویت و دواتر مەسەن خواردنەکە خۆیت یاخود لە هەمان و قاپە نانەخۆی کە بەکتریا کۆلێراکەی لەسەرەوە بەم شێوە ناڕاستەخۆ دووبارە تۆ تووشی پەتای کۆلێرا یاخود لە وڵاتی ئێمە مەسەلەن ئێمە دەربەندی خانمان هەیە ئاوی دەربەندی خانمان هەیە دوکانمان هەیە ئەمانە ئاگادارین هەمومان لەوەی کە پیسایی و زێرە بۆ پاشەڕی مرۆڤ تێکەڵ دەبێ بە ئاوەکە و ئاوەشە گوازرێتەوە بۆ هاوڵاتیان ئەکرێت مەسەلەن پاشەڕی مرۆڤی توشبوو بە کۆلێرا تێکەڵی ماوە بێ ماوە تەوزیعکرێ بەسەر ماڵەکانە لە ڕێ بلوعێتەوە ماڵەوانە و توت ناڕاستەخۆ توژەوی بە پەتاکە یاخود دەکرێ مەسەلەن کەسێک هەڵگرا یاخود توشبووی پەتای کۆلێرا لە چێشخانەکە ئیشەکە خەفیف گرتوێتی. ئەم خواردن ئامادە کە تۆ ئیستا چێشخانەکە و نانە خۆیت و دواتر لە ڕێی سەوزە بێ میوە بێ یاخود خواردنەکەی خۆی تووشی نەخۆشی کۆلێرای بی یاخود مەسەلەن تۆ contact ە بۆ لەگەڵ کەسێکە کە توشبی کۆلێرایە طبعا لە ڕێی دەست و ئەوانەوە ناگوازێتەوە بەڵام بکرێت مەسەلەن لیکی کەسەکە پاشۆڕی کەسەکە خەریکی بووی نەخۆشە نەخۆشخانەیە دەستکێشت دەست نەکردووە دواتر بوێ دەست بشوی ئاگات لێ نەبووە چی مەسەلەن نانەخۆیت بەم شێوە دووبارە ئاگوازرێتەوە یاخود بۆ نمونە کەسێک توشبووی کۆلێرایە لە مەلەوانکانە مەلاکات بەڕێزت توشبوونی ئیستا هەمان مەلەوانگە و مەلاکەیت ئەم کەسە لە ڕێی لیوک و مەسەلەن دەرچەی خوارەوانێ چەند دڵۆپێک لاوچێت تێکەڵ بە ئاوەکە بێت دواتر تۆ بەبێ خۆت ویستت هەبێت لاواچ هەندێک لەو ئاوە هەموو لە کاتی مەلاوان لاتۆ کۆمەڵک لاواچە قوتی بی مەسەن بچێتە چاوتوان بچێتە لوت و قوڕگتوانێ و توش بیت لەبەر گرنگترین ڕێگەی گواستنەوەی پەتای کۆلێرا بریتە لە خواردن و خواردنەوە. کەواتە لەم حاڵەتەشدا جارێکی تر هۆشیاری تەندروستی و پاک و خاوێنی زۆر گرنگە هەروەک چۆن بەداخەوە کە کاتێک کە پەتای کۆرۆنا هات ڤایرۆسی کۆرۆنا هات یەکەم سەرچاوەی گرنگیدان بە خۆت پاک و خاوێنی بوو ئەمیش بە هەمان شێوە پێویستە پاک و خاوێنی خۆت ڕابگری. بەڵێ بێگومانیش بە هەمان شێوەیە لە کتێبە پزیشکانە بە زۆر بە ڕوونی نووسراوە لە هەر شوێنێک پیسی هەبێ کۆلێرا لەوێ لە هەر شوێنێک پاکژی هەبێ کۆلێرای لێ نییە لەبەرئەوە پاکژڕاکردنی خودی خۆت گرنگترین ڕێگایە. ئەمە بۆ سەرجەم با بڵێین پەتا و ڤایرۆس و نەخۆشیەکان گرنگە بەڵام کاتێک کە پەتایەکی بەو شێوەیە بڵاوبێتەوە ئاراستەکان زیاتر ئەچنەوە سەر پاک و خاوێنی. بێگومان زۆر ڕاستە. دکتۆر ئاوی فلتەر یان ئاوی فلتەر کراو یاخود فلتەر دانان لە ماڵەوە تا چەند گرنگە بۆ ئەوەی کە بەکاریە لە ماڵدا؟ تەبعەن لە پەیوەست بە کۆلێرایە ڕێکخراوی WHO ڕێکخراوی CDC کە دوو ڕێکخراوی معتەبەری جیهانین و لە کاتی ئەم پەتایانەیە ڕێنمایی بڵاوەکەنەوە پێشنیاری ئەویان کردووە لەو فترەی کە پەتای کۆلێرا بڵاوە هاوڵاتیان لە جیاتی و ئاوی بەلوعە بەکاربێن یاخود ئاوێک بەکاربێنن کە تێکراوە بێ و سەر نەپۆشراو بێ چەند ڕێکارێک تر هەیە بۆی کە بتوانن ئاوێکی پاکژیان دەست بکەوێت لەوانە ئاوی فلتەرەوەی کە بەڕێز باس کرد ئەمە یەکێکە لەو ڕێگایانەی کە دەتوانیت تۆ ئاوێکی پاکژکرد دەست بکەوێت و دووربیتەوە لە مەترسی تووشبوون بە کۆلێرا دوو ئەگەر ئەمەت نییە لە ماڵەوە فلتەرت نییە و ناتوانانی مەسەن فلتەرێک بکرێت توانی ئاوەکەت بکوڵانی هەر ئاوی بۆلایی کە گاتە ماڵەکەت بۆ ماوەی دەقەیەک بیکوڵانە هاوکارێکی باش دەکات لە ناوبردنی بەکتریای کۆلێرا و لە مەترسی دوور دەکاتەوە ئەمەش مەسەن ناتوانانی بکەیت توانی ئاوی دەبە ئەوانەی کە سەرەکەیان داپۆشراو کەپسن واتە تۆ یەکەم کەسیت کە ئاوەکە هەڵەبچڕی نەخ نەک مەسەلەن یەکێکی تر هەڵی بچڕێ دووبارە تێکرابێتەوانە ئەم ئاوەش دەتوانی بەکاربێنی بۆی کە لە مەترسی توشبوون بە کۆلێرا دوورکەویتەوە. دکتۆر زۆربەی کاروبارەکانی ماڵەوە یاخود زۆربەی ئەو کارانە ئەو خواردنانە ئەو ئیشانەی لە ماڵەوە ئەیکەیت هەمووی بە ئاوە پاک و خاوێنیەکە لە کاتێکدا کە بۆ نمونە پێت پێت دەوترێت سەوزە و میوە جوان بشۆرەوە زۆر بە باشی بیشۆرە پاشان بەکاری بێنە پاشان بیخۆ ئەو ئاوەی کە پێی ئەشۆیتەوە گرنگترە یاخۆ شۆردنەوەی سەوزەکە؟ هەردووکیان گرنگە ئەو گردووکی تەواوکەریەکە خۆی لە ڕاستیە بەداخەوە لە وڵاتی ئێمەیە زۆربەی شوێنەکان و کێڵگانی کە سەوزەکانی تێ ئامادەکرێت بە ئاوی پاشەڕ و زێرا ئاوەدرێ لە ڕاستیا لە دنیای نوێ نابێت شتی وایە تۆ بە ئاوێکی پاک سەوزەکە تاوی دەبێت دوای تۆ ئەو سەوزەیە ئەی خۆیت فڕێی نادەیت تۆ بە خواردن ئەو سەوزەیە ئەگەر ببورە ئەگەر ئەو سەوزەیە جوانیش بشۆرێتەوە ئایا ئەو با بڵێین پیسیەی هێشتا هەر مەترسیدارە تۆ لەبەری بە ئاوی پاشەڕۆ سەوزەکەت گەورە کردو ئاو داوە پاشەڕۆ لەواشێک ڤیبرۆ کۆلێرای تیابێ بێگومان سەوزەکە بەخۆی کۆلێراکەی پێوەیە احتیمالە مەسەن تۆ بشی شویتەوانی هێشتا کۆلێراکە هەر پێوەی مابێتەوە کە تۆ ئەمە خۆیت تووشی نەخۆشیەکە بی لەبەرەوە زۆر زۆر گرنگە ئەوە کۆی کە فەرماگی تەندروستی سلێمانیش بڵاوی کردوێتەوە لەم فترە تا توان لە دەرەوە نان مەخۆن و هەر زۆر زۆر ناچاریشم لە دەرەوە نان بخۆن زیاتر مەسەن لە مارکێتێکا پسکیتێک شتێکی سەردابۆشاو بخۆن لە شوێنێک کە سەریان دانەبۆشاو مەیخۆن و زۆر زۆر ناسان نەبوون سەوزەکان مەخۆن یانی هەر مەیخۆن لەم فترە تاکو پەتا کۆلێرا کە تەواو بێت دوای ئەوە دەستکەنەوە بە سەوزە خواردن. با بڵێین لێرە لە هەرێمی کوردستان ئەگەرچی لایەنی پەیوەندیدار توانیوێتی بەسەر شوێنەکاندا بگەڕێت بەڵام هێشتا لە زۆربەی دوکانەکان لە زۆربەی شوێنەکاندا خواردنی سەربەتاڵ هەیە بەداخەوە نابەرپرسیارەتی هەیە بۆ ئەمە دەبێت هاوڵاتیان خۆیان هۆشیار بن و بە تایبەت منداڵان کە بێویستی خۆیان حەز لە شتێک دەکەن و بەکاری دێنن بەبێ ئەوەی بزانن باشە یا خراپە. لەم حاڵەتەدا دەبێت دایکان و باوکان بە تایبەتی چۆن مامەڵە بکەن؟ بەڵێ هەروەک لە سەرەتای ئاماژەم پێیا کۆنترۆڵکردنی هەموو پەتایەک و پەتای کۆلێرا لە ئێستایا سێ لایەنە یانی لایەنێکی دەوڵەتە لایەنێکی کەرتی تەندروستیە لایەنێکی هاوڵاتیان خۆیانە یانی هاوڵاتی گەر خۆی هاوکار نەبێت حکوومەت ناتوانێت سەردانی ئەو هەزاران چێشخانەیە بیکە لەبەری توانای مرۆیی سنووردارە. تیمی زۆرت نییە، کارمەندی زۆرت نییە. لە هەندێک شوێن هەیە مەسەلەن ناونیشانێنی عەرەبانەیە کە خواردن پێشکەشەکە ئەمڕۆ لێرە سپێن لە شوێنێک ترە. ئەگەر ئەم برادەرە بۆ خۆی هۆشیاری تەندروستی نەبێ، خەمی خۆی و دەوروبەر و کۆمەڵگاکەی نەبێ، بە دڵنیاییەوە دەوڵەت ناتوانێت کۆنترۆڵێکی تەواوی بارودۆخەکە بکات. چەندی ئێمە و دەوڵەت خەریک بین لە دواجار ئەگەر هاوڵاتی بۆ خۆی پابەند نەبێت، هاوڵاتی بۆ خۆی هاوکارمان نەبێت، ئێمە ناتوانین کۆنترۆڵی بارودۆخەکە بکەین. ڕاستە دکتۆر، وەرگرتنی ڕێژەیەکی کەم یاخود زۆر لە ئەو کۆلێرایە بۆ نەخۆشەکە چ کاریگەریەک دروست دەکات؟ ئەم وەکو ڤایرۆسی کۆڤیدەکە نییە مەسەڵەن ڕێژەی کەم وەرگری یا زۆر وەرگری. منیش مەبەستم ئەوەیە جیاوازیەکەی چییە؟ هەرچەند ڕێژەیەک وەرگری تۆ معڕەزی بۆی کە تووشی نەخۆشەکەی بی، بەڵام خۆشبەختانە Vibrio cholerae کاتێک تووشی مرۆڤەکە ئەبێت بەشی هەرە زۆریان هیچ نیشانێکیان نییە پێیان تر asymptomatic واتە نەخۆشەکە هیچ تووشی نەڕشانەوە بێنە سچونە بێنە ئازارە بێت 75 نیشانێکیان نیە 25 منەوە لەم 25 پۆلێنیانەکەین بەسەر سێ گروپە گروپێکیان لە ڕاستە زۆر بە خەفیفیگرن چەند جارێک سکیانە چوەچێ چەند جارێک ڕشێناونە تۆزێک بەهێزە بن ئەمانە دەتوان خۆیان بەس بە خواردنەوەی شلەمەنیە تاگە نەشێنە نەخۆشخانە دەرماخانەکانە گیراوەی شلەمەنی هەیە پێتری ORS کانزای تیا ڤیتامینی تیا ئەتوان ئەمانە بەکاربێن میخەنە لیترێک ئاوە هەر جارە سیان چوو پەرداخێکی لێ بخۆنەوانێ و ئەو کانزا و خوێوا و شلەمەنی لێیان ڕۆشتە قەروی بکرێنەوە گروپی دووەمیان کە توش دەبن تۆزێک قورسترێکن ئەم گروپە ئەکرێت سکچوونەکان زۆرتر بێت تەبان سکچوونی کۆلێرا وەکو سکچوونی نەخۆشەکانی تر نییە بەهۆی ڤایرۆس و بەهۆی کەڕ و بەهۆی پێشەنگیەکانەوە بڕێکی زۆر شلەمەنی لە جەستەی دەستە دەرەوە ینی بۆ هەر کیلۆیەک نزیکەی 250 مل ئاو لە جەستە دەڕوا لە برۆ کەسێک کێشی 100 کیلۆ بە 25 لیتر ئاوی لێڕوە لە برۆ تۆ بێ زوو فرای خۆت کەویت بۆی کە ئەگەری زوو وشک بوونەوە هەیە ئەگەری زوو وشکبوونەوە زۆر زۆر زیاتر لە چاو سکچون و ڕشانەوەکانی ترە ئەمانەی کە تۆزێک بە وەسەت تێگرن ئەمانش هێشتا گەر مغەزیان بۆ هەڵنەواسێت توان خۆیان لە ڕێی شلەمەنی و خواردنەوەی شەربەت و ئاو و گیرای ORS توان قەرەبووی ئەمە بکەنەوە ئەوەی کە تۆزێک مەترسیدارە بریتیە لە گروپی سێیەم، ئەم گروپە زۆر بە شێوەیەکی شەکەتی، بە شێوەیەکی دژوار نەخۆشیەکە ئەگرن. چاویان زۆر ئەچێ بە قوڵا، ئیحتیمالە بێن بە کۆما و بە شۆک بێن، ئاگایان تێگەچێ، ئاگایان لە خۆیان نامێنێ. لێدانی دڵیان زۆر خێرا بێت، تەنگە نەفەسیان بۆ دروست دەبێت، میزکردنیان یان زۆر کەمە بێت یان میزکردنیان نامێنێ، کۆشماتەی وایە زیان گەشتو بە گورچیلەکانیان. ئەم گروپە لە ڕاستیا هەم بۆ خۆیان بێت توانای شت لە منی بخۆنەوە ئاو بخۆنەوە هەم ئێمەش بە دوو line لە ڕێی دوو کانوولە بەردەوام مغەزیان تێکین. نەخۆشمان هەیە سەرو 20 لیتر مغەزیە بێت تێکەلی 24 کاژێرە بۆی بیگەڕێن تۆ قۆناغی وەسەتەوە دواتر بیگەرنەوە قۆناغی خەفیفتر و ئەوانەی کە مەسەلەن خۆیان ئەتوان شلەمەنی بخۆنەوانێ لە پاڵ مغەزیەکەیە ئامۆژگاری ئەوانێکیان بتوان لە دەرمانخانەکانە ئەو کیسی مغەزیە دروست دەستکردانە بکرن کە پێوترێ ORS ئەگەر ئەمانەیان دەست نەکەون مەسەلەن نەخۆشی لەواچێ نەتوانێ بەردەوام ئەم ORS بکرێت دەتوانێت خۆی لە ماڵەوە دروستی کە زۆر زۆر ئاسانە نیو کۆچک ئی چا شەکرێنێت خوێنە عفو لەگەڵ شەش کەوچکی چا شەکر تێکەڵ یەکە ئەیکاتە لیترێک ئاوی کوڵهاتەوە ئەم گیراوەیە دروزەکە عفو دووبارەکەیتە شەش کەوچکی چا شەش کەوچکی چا شەکر نیو کەوچکی چا خوێ تێکەڵێکە لە ناو لیترێک ئاوی کوڵاتە هەر جارێک سکی چوو یەک پەرداخی لێ خوات و بەڵام بێت لە ماوەی 24 کاژێرە ئەمە تەواو کات. ئەمە تەواو کا بەڵام ئەو شەکرە خراپ نییە بۆ تەندروستی؟ تۆ ناچاری لەبەروی لەو کاتانەیە ئەوەی کە مەسەلەن لە دەستت داوە قەرەبووی کەیتەوە ئەوەی کە لێت ڕۆیشتەوە کانزا و ڤیتامین شلەمێنە تۆ گرنگەوە قەرەبوو کەیتەوانێ دواتر کە گورچیلەکان تاتەوە تایم شلەمەنێکی باش گەیشتەوە ئەو کاتی تر ئامۆژگاری دەکەم واز لە شەکرەکەی بێنیت. زۆر باشە دکتۆر لە ئێستادا ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیان و منداڵانیش تووشی ئەو پەتایە بوون و لە نەخۆشخانەکان ڕێژەیەکی زۆر هەیە کامە جۆریان زیاتر هەیە؟ بەپێی مەعلوماتی ئێوە بەپێی ئەو نەخۆشانەی کە سەردانی نەخۆشخانەکانیان کردووە لەو سێ جۆرەی کە باست کرد خەفیف و مامناوەند و توند کامیان زیاترە؟ تاوان خۆشبەختانە ئێمە تاکو ئاماری دوێنێ نزیکەی نزیک بە 9000 کەس تووشی ئەم پەتایە بوون کە ئێمە ئەڵێن 9000 کەس مەرج نییە هەموو 9000ەکە تووشی پەتای کۆلێرا بووبێت بەڵام ئێمە وەکو کۆلێرا دانین لە بەرەوە ئێمە ئەو سەریەگرین خۆگە کۆلێراش دەنەچێ زیان ناکەین لەو 9000 تقریبا 4000 داخڵن کە ئێمە کاتێک ئەڵێن ئەو نەخۆشە داخڵ بە مانای وایە وەسەت و بەرەو سەرەوە گرتوێتی بەڵام خۆشبەختانە زیاتر لە 4000 زۆر خەفیف گرتویان و تەنها عیلاجیان بۆ نووسرا و ڕەوانەی ماڵەوە کراون. لە برۆک و پێشتریش ئاماژەم پێدا بەشی هەری زۆری نەخۆشەکانمان ئەوانەن کە بە شێوەیەکی خەفیف وەسەت دیگرن کەمترینیان ئەوانە کە بە شێوەیەکی دژوار دەگرن ئەمەش پەیوەندی بەوە هەیە کە لە کاتێکا تووشی پەتای سکن و ڕشانەوەکە بن ئەو بەڕێزانی کە خەفی وەسە گرتویانە زوویانە نەخۆشخانە زوو چارەسەر وەرگرن و بە شێوەیەکی باش ئەڕۆنەوە ماڵەوانە و تووشی شەکەتی نابن بەڵام بەداخەوە هەندێک لەوانە کە بە دژواری گرتویانە بۆ خۆیان کەمێک خەتابارن بۆ لە بڕی نەخۆشمان هەیە لێ پرسینی ڵە مەسەن هەفتەیەکە سێ چوار ڕۆژە نەخۆشە لە ماڵەوە نەهاتووە لێ پرسی بۆ ناوتێڵە و تومار چاگەوەم یا پێوەوە بۆ بەهۆی گەرماوە یا پیوا بووە ڤایرۆسی ئاسا یان سەرمای بوو توی تێپەڕ کاتێک یەتە لای ئێمە لە پەل و پۆ کەوتووە شەکەت بووە ئەو کاتە هەم ئیشکردنی ئێمە قورسترە هەم چارەسەرەکان بێ مەودایەکی دوور درێژتر بەکاری بێنە تاکو باشتری بکەینەوە لە بەرەوەی ئامۆژگاری هاوڵاتیانەکەین کاتێک هەستەکەن سکیانە چێت هەستەکەن سشتونەکەیان لە ڕادە بەدەرە شەکەتیانەکە وەکو ئاو وایە یاخۆکو ئاوی برنج وایە و بۆنی ماسی لێ هەوڵ بن زوو بگەنە نەخۆشخانە بۆی بە زووترین کات چارەسەریان بکرێ ئێمە قسەیەکمان هەیە لە کۆلێرای ئەڵێ چوار کاژێری یەکەم پێچە golden period واتە چوار کاژێری ئاڵتونی لەبەر تۆ بێ هەوڵ بەیت لەماوەی ئەو چوار کاژێرە زووتر چارەسەر وەرگری تا زووتر بیتە نەخۆشخانە لە یەکەم ڕۆژا بیتە نەخۆشخانە زووتر تێپەڕێ زووتر چاکە بیتەوە تا درەنگتر بیتە نەخۆشخانە بێگومان درەنگتر باشە بیتەوە مەترسی لەسەر ژیانت زیاترە بێت. بەڵێ بەداخەوە هیوادارین کە هەمووان هۆشیاری تەندروستیان باش بێت و بتوانن کە لە زووترین کاتا بچنە نەخۆشخانەکان. دکتۆر بەو پێی کە ئێوە پزیشکی پایە بڵندی هەناوین نەخۆشیە هەناویەکان لەسەر ئەم پەتایە چ کاریگەرییان هەیە؟ بۆ نمونە نەخۆشێک دێتە لایەوە گورچیلەی نەخۆشە بۆ خۆی بۆ نمونە پێویستی بە غەسلی گورچیلە هەیە هەفتانە و لەگەڵیشیا ئەم پەتایە گرێت ئەو کاتە ئێوە چی بۆ بکەن؟ تەبعەن کاتێک مرۆڤێک هیچ نەخۆشیێکی درێژخایەنی نییە بۆ ئەم پەتایە تووشی غەسلی گورچیلەکانە بێ ناچاری غەسلی بەکەین گورچیلەکانی زیانی پێگات ئەمە بۆ خۆی گرفتێکە بەڵام گرفتەکە زیاترە کاتێک نەخۆشەکە تەمەنی هەیە هەڵگری کۆمەڵێک نەخۆشی ترە لەوانە شەکرەی هەیە زەختی هەیە گورچیلەکانی بۆ خۆی سستە نەخۆشی دڵی هەیە ئەو کاتە گرفتەکە لە چییە تۆ ئەم نەخۆشیە کەسێک هیچ نەخۆشیەکی نەبێت تووشی ئێمە بێ کاتێک بە سەختی ئەیگرێ ئەگەری زۆر هەیە گورچیلەکانی سست بکە و پێویستی بە غەسل بێت تۆ لە پاڵ ئەمانەشا ئەوانەی کە نەخۆشی گورچیلەی درێژخایەنیان نیە پێویستیان بە غەسلە لایەنێکی بە هەفتەی دوو جار غەسل بکەن و ڕێژەی غەسلکردنەکە و ئامێری غەسلکردنی لە سلێمانیا دوو شوێنی حکومیمان هەیە عەدەدەکەی دیاریکراوە فریای ئەم غەسلە ناکەین لەبەرئەوە نەخۆشمان هەیە لە چاوەروانی سەرەکەیا گیان لەدەستدایە جگە لەوە ئەوانەی کە نەخۆشی دڵیان هەیە ئەوانی ئاو لە سیەکانیان کۆ بێتەوەن تۆ مەسەلەن کاتێک نەخۆشەکە بە سەختی گرێ لایەنی کەم نەخۆشمان هەیە 20 لیتر بەس ئاوی تێکین وی قەرەوی بکەینەوە ئەوانەی مەسەلەن گورچیلەیان تەواو نیە ئەوانەی کە مەسەلەن زەختیان هەیە یاخود ئەوانەی کە ئاو لە سیەکانیان کۆ بۆتەوە دووبارە گرفتێکی ترمان هەیە ئێمە ئەبێ باڵانسیان ڕاگرین ئاوی زۆر تێکین لەوانچێ مەسەلەن وڵی زۆر بڵواسین ئەو ئاوە دووبارە لە دڵ و دەوروبەری دڵ و سیەکانی کۆ بێتەوە گرفتێکی ترمان بۆ دروست دەکات ئاوی زۆر تێ ناکەیت مەترسی وشکبوونەوەکەی زیاترە بێ و احتیمالە گورچیلەکانی بە تەواوەتی سست کە لەبەرئەوە بێگومان ئەو بەڕێزانەی کە هەڵگری نەخۆشە درێژخایەنەکان ئەبێ زیاتر ئاگایان لە خۆیان بێ و زووتر بێنە نەخۆشخانە بەراورد بەو کەسانی کە هەڵگری نەخۆشی درێژخایەنین چونکە مەترسی ئەمانە زیاترە لە بەراورد بە کەسێک کە خاوەن تەندروستییەکی سەلامەتترە و هیچ نەخۆشییەکی درێژخایەن نییە. کەواتە ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە یاخود تەمەنیان زۆرە پێویستە زۆر زووتر سەردانی نەخۆشخانە بکەن. بێگومان. باشە دکتۆر بەکارهێنانی عیلاج دەرمان وەرگرتن لە سەیدەلیەکان بەبێ با بڵێین پزیشکی دەرمانساز بۆ نمونە سکچون و ڕشانەوە ئاگرێ لە ماڵەوە پەتە ئازارێکی ناو سکی بۆ دروستە بێ هەر یەکێک لەو نیشانانەی کە با بڵێین نیشانەی کۆلێرایە بەڵام خۆی دەچێت دەرمانێک وەردەگرێ بۆ نمونە پارچەیەک دەرمانی ئازار شکێن وەردەگرێ یان بەدڵی خۆی چ دەرمانێک بە مێشکی خۆیان دێت و باشە بۆی وەری ئەگرێ ئەمە تا چەند نەخۆشەکەی زیاتر ئەکا و هاوکاری نابێ. خۆی لە ڕاستیا لە دنیایا زیران خان ئێمە شتی وا نییە هاوڵاتی خۆی بچێتە دەرمانخانە و دەرمان بەڵام وەرگرێت. لە ئێرە بەداخەوە هەیە. هاوڵاتی هاوڵاتی ئەتوانێت بچێتە مارکێتەوە مەسەلەن شت بکڕێ بەڵام نەخۆشی جیاوازە سیستەمی تەندروستی بەتەئکید وا وایە بەڕێوە ناچێت بەدڵنیایی. یانی هاوڵاتی ناکرێت خۆی بچێتە دەرمانخانەیەک و بڵێ فڵان دەرمانم بەرێ بەبێ ڕەچەتەیەکی پزیشکی پێ بێ بەڵێ بەڕاست یانی هەر وایە. دوور نەڕۆین لە وڵاتی تورکیایە ئەوە نەماوە یانی تەنانەت خۆشت پزیشکیش بیت بچیتە دەرمانخانەیەک و داوای دەرمانێ بکەیت نادات ئیلا بێ ڕەچەتی پزیشکیت پێ بێ بۆ گرفتەکە لە چییە تۆ ئەم دەرمانە بەکارێنی خۆت بی بە پزیشکی خۆت بەڵام احتیمال ئەم دەرمانە بۆ حاڵەتی بەڕێزت بەکار نێ نەخۆشی واشمان زۆرە بۆ نمونە لە وڵاتی ئێمە یەکێک لەو دەرمانەی کە نەخۆش زۆر بەکاری هێنێت بریتە لە فلاجیل. باش فلاجیلات کاتێک سکچوونە گرێ فلاجیلێک بەکارێن جا یەک دەنگ دوانیش لێ خۆڵە زۆر باش نەبووم تەبعەن باش نابی لەبەرەوەی زۆربەی سکچوون و ڕشانەوەکان سۆڕەکان هەفتەیە بۆ دە ڕۆژە و ئەسڵەن بەبێ عیلاجیش چاکە بیت بەڵام فلاجیل ئیش لەسەر چییە کاگە بنمونە باسیکەین وە کۆمەڵە هۆکارمان هەیە وانەیە کە تووشی سکچوونمانەکەن ڤایرۆسمان هەیە پێشەنگیمان هەیە کەڕوومان هەیە بەکتریامان هەیە تۆ کاتێک فلاجیل بەکارین فلاجیل لە نێو هەموو ئەمانەیە و ئەمانەش مەسن ڤایرۆسەکانیش کۆمەڵک ڤایرۆس دروستەکە بەکتریاکان کۆمەڵە بەکتریا دروستەکە پێشیان کۆمەڵک دروستەکە لەناو ئەمانە فلاجیل تەنها ئیش لەسەر یەک دانەیەکە یان تۆ لە نێوان دە بۆ 20 هۆکارە فلاجیل ئیش لەسەر یەک دانیانەکە خۆ ئەگەر تۆ ئەمە ڕاستەوە خۆت بەکاریێنی ئەی خۆیت احتیمالە زیان ئەگەیەنە بە بە تەندروستی خۆت نە قازانج پێگەن چونکە احتیمالە حەوەی کە تۆ بەکارێنی هۆکاری توشبوون بە سوێنەکە پێشەنگەکان نەبێ ڤایرۆسێک بێ بەکتریایەک بێ کە ئەسڵەن فلاجیلەکە هیچ ئیشی لەسەر ناکە نەک ئیشی لەسەر ناکە زیان بە تەندروستیش دەگەیەنێ و سەر لە ئێمەش تێگەی چونکە ئێمە دوازدە کە فەحسێکی پیسایت بۆ نێرین تۆ بۆی ئەو دەرمانی کە خواردوتە احتیمالە فەحسەکە داپۆشێ ئێمە بۆمان دەرنەکەوێت چییە تۆ پێش ئەوی بێتە لای ئێمە خۆت چارەسەری خۆت کردو بە هەڵە بە هەڵە باش نەبوو ئینجا تو لای ئێمە ئیشەکەت لێ مەشتێگاوە لە بڕۆ ئەمەشگاری هاوڵاتیانەکەین تکایە تا ئەتوانن ڕاستەو خۆیان دەرمان نەکڕن زۆر زۆر مەسەن بە قسەمان ناکەن قەیناکە هەر ئەڕۆن بۆ نمونە تۆزێک عینادیەکەن مشکلە نی ئازارشکێنەکان بەکاربێنن بەڵام تکایە دەرمانی ئەنتیبیاتیک ئەوانەی پێوترێت دژەهەوکردن ئەمانە بەکارمێنن بەبێ ڕەچەتەی پزیشک. بەڵێ ئەم گەرمایە چ تەئسیرێکی هەیە لەسەر نەخۆشی؟ تەبعەن ئێمە بەکتریامان هەیە ڤایرۆسمان هەیە پێشەنگیمان هەیە کە ڕووشمان هەیە ئەمانە هەمویان هۆکاری نەخۆشین ڤایرۆسەکان زیاتر لە وەرزی زستان و پاییز و کەشوهەوای سەردا چالاکن بەکتریاکان بە پێچەوانەوە لە کەشوهەوای گەرما چالاکن جا لەبەرەوە گەرماش بۆ خۆی هەتا گەر بەکتریاکەش هەن چالاکن گەرماش بۆ خۆی کاتێک بێتە heat stroke واتە ئەڵێ گەرما لێی داوە گەرما لێدانیش بۆ خۆی هۆکارێکە بوو کە تووشی سکچوون بووی لەبەرئەوە گەر تا بتوانن لە نێوان کاژێر یانزەی بەیانی بۆ چواری پاشنیوەڕۆیە هاوڵاتیان تا ئەتوان کەمترین چوونە دەرەوەیان هەبێ ئیشی زەروریان نەبوو یاخود چوونە دەرەوە توان چەتر هەڵکەن لەبەر سەرماکانە بن بۆی گەرما لیان و تووشی سوون نەبن و لە دەرەوە کوتمان نان نەخۆن کە بەکتریاکان لە کەش و هەوای گەرم وانەیە زیاتر تەشە ناکەن و چالاکترن. باش دکتۆر یەکێ تر لە پرسیارەکانم مێش و مەگەزە مێش و مەگەز ئەبێتە هۆی گواستنەوەی نەخۆشی و پەتای کۆلێرا؟ و لێستەدا کە گەرمای هاوینە و بە وەرزێکی گەرما تێپەڕین ڕێژەیەکی زیاتر و بەرزتر لە مێش و مەگەز هەیە و بە تایبەت مێشولە کە لە زۆربەی شوێنەکاندا لەم ساڵدا بوونی هەیە ئەو پێوەدانی مێشولەیە هەر لە جەستەیەک بۆ جەستەیەکی تر و گۆڕانکاری کردن بە جەستەکان ئەبێتە هۆی پەتا؟ مێش و مەگەز دەورێکی سەرەکی نابینێت بۆ گواستنەوەی پەتای Vibrio cholera، پەتای کۆلێرا. مەگەر چۆن؟ مەگەر مێش و مەگەزەکە بەسەر پیسایەکەوە نیشتبێتەوە، نێو پیسایە ی کەسێک بە توشبووی کۆلێرایە، قاچی مەسەن مێشولەکان هەڵگری پیسایەکە بێ، بچێت مەسەن بە ئاوەڕۆ بە ئاوێک بە شوێنێکەوە بنیشێتەوە بکەوێتە ناوی و دواتر تۆ ئەمە بخۆیتەوانێ. بەو شێوەیە مەگەر زیاتر ئاژەڵەکان مەسەلەن پشیلە، ساگ ئەمانە کاتێک لە شوێنێکی پاشەڕۆ و پیس و ئەوانەیە مەسەلەن دەمی تێخەن و شت دەخۆن و ئەمانە دوای دەرەچن لە ئاوێک لە کانیاوێک لە شوێنێک سەرچاوێکی ئاو ئاوە خۆنەوانێ لە ڕێی لیکەکەیانەوە ئاوەکە پیزەکەنەوە ئاوە لە خوارەوە لە چێکێکی تر مەسەلەن قاپی پێشوایە بەکاری وێنێ بۆ خواردن باوە خواردنەوە بەو شێوەیە توش بێت. ئەم ئاوانەی کە بەکارێن لە ماڵدا لە دوکانەکانی کڕی تویتر تۆ خۆت پاراستووە تا چەند با بڵێین تەندروستیەکی سەتا سەتت پێ دەبەخشێت؟ هیچ ئاوێکمان نییە 100% تەندروستی بەڵام لە ئێستاە باشترین ئەو ڕێنمایانەی کە وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان عێراق و WHO CDC بڵاویەکەنەوە ئەڵێن لە کاتی ئەم پەتای کۆلێرایە باشترە وەکو وتمان ئەو ئاوانە بەکاربێنیت کە کەپس و سەرداپۆشراون بەراورد بەو ئاوانەی کە مەسەن لە ماڵەوە دێن. بۆ نەخۆشێک کە کاتێ تووشی پەتاکە بێ بەلانی کەمەوە چەند ڕۆژی پێویستە بۆی کە پەتاکە بپەڕێنێت؟ پەتای کۆلێرا عادەتەن سوڕەکەی شەش بۆ حەوت ڕۆژە، زۆر درێژە بخایەنە لەوانەیە دە ڕۆژێک پێویست بێ، بە مەرجێک کەسەکە زوو بەتوندی نەیگرێ. بەتوندی نەیگرێ و زوو فریای بکەویت و لەشی لە وشکبوونەوە و قەرەبووکردنەوەی کانزا و ڤیتامینەکان بپارێزیت. پێویستە ئیسراحەتێکی تەواویش بکا لە ماڵەوە؟ بێگومان ئیسراحەت یەکێکە لەو شتانەی کە لە هەموو نەخۆشیەکە گرنگە بۆی حاڵەتەکە دژوارتر نەبێت. زۆر باشە ڕێنمایی ئێوە چییە بۆ بینەرانی ئێمە بۆ کەسانی کە توش نەبوون و ئەو کەسانش کە توش بوون یعنی مە دوشتی جیاواز ئەوانی کە توش نەبوون چی بکەن بۆی کە توش نەبن ئەوانی توش بوون چی بکەن بۆی کە زوو لە نەخۆشیەکە تێپەڕن ئەوانەی کە توش بوون ئەگەر زیاتر لە پێنج جار سکیان چووە و سونەکەیان زۆر و خەریکە شەکەت دەبن پەیوەندی بە نەخۆشخانەکانەوە بکەن نەخۆشخانی لە سلێمانی شەهید دکتۆر هیممان هەیە پێشوازی نەخۆشخانی شاریشمان هەیە لێ پزیشکیان بینی و بەپێی حاڵەتەکەیان چارەسەریان بۆ نووسی یاخود چارەسەریان بۆ نووسی یان نێرێتەوە ماڵ یاخود داخڵیان ئەکا. لە نەخۆشخانەوە بۆ خۆشان دەبێت هاوکار بن چەندی بتوانن شلەمەنی بخۆن لەگەڵ گیراوەی ORS ئەو بەڕێزانی کە توش نەبوون دەبێت ڕێکارە خۆپارێزەکان جێبەجێ بکەن بۆی کە توش نەبن وەکو گروپی یەکەم ڕێکارە خۆپارێزەکان بریتی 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 لە دەستشتن بۆ ماوەی 20 چرکە پێش نان خواردن یەک دوو هەوڵ بن لە چێشخانەکانی دەرەوە نان مەخۆن سەوزە مەخۆن میوە مەخۆن ئەم فترێ دوای قەیناکە بڕۆن و مشکلەمان نییە هەوڵ بن زیاتر لە ماڵەوە نان بخۆن سێ لە ماڵ و ئاوەکەتان بیکوڵێنن باشترە گە فلتەرتان نییە ئەگەر ئەوەش ناتوانن توان ئاوی کیسەکان بکڕن هەرم بۆ ئەم فەترەیە تا کۆم پەتایە کۆتایی پێ سێ ئەگەر توان لە مەلەوانگانە جارێ مەلە مەکەن تا کۆم پەتایە کۆتایی پێ خۆپارێزی باشترین خۆپارێزەکان باشترین چارەسەر. زۆر زۆر سپاس دکتۆر گیان سپاس بۆی کە ئەمڕۆ لەگەڵمان بوویت سپاس بۆ ئامۆژگاریەکانت هیوای وا خوازین کە هەمووان سەلامەت بن دووبارە سپاس دەکەم کە کاتی کاتت بە ئێمە بەخشی و توانیت لە ڕێگەی پرۆگرامی ئێوارەی سلێمانی ئەم زانیاریانە ببەخشیت. سپاس بۆ ئێوەش. سپاس بۆ ئێوە. ئازیزانی من هیوای وا خوازم کە هەمووتان تەندروست بن و بتوانن خۆتان بپارێزن لە پەتای کۆلێرا و لە هەر پەتا و ڤایرۆسێکی دیکە کە ڕووبەڕووی مرۆڤەکان ئەبێتەوە. تەندروست بن خواتان لەگەڵ.